سەبارەت بەو لژنەی کە لە فەرمانگەی تەندروستی گەرمیان و سلەیمانی پێکهێنرا سەبارەت بە مردنی کۆرپەلەی هاوڵاتی شادان کەریم قادر وا دەرکەوت لە ئەنجامی لێکۆڵینەوە و لژنەکە وا دەرکەوتووە کە نەخۆشخانەی شەهید شێرەی نەقیب و بەڕێوەبەری نەخۆشخانەی شەهید شێرەی نەقیب ئیشی کارگێڕی و یاسایی خۆیان ئەنجامداوە هیچ کەمتەرخەم نەبوونە لە دواکەوتنی نەشتەرگەریەکە بۆ ئەو هاوڵاتیە بەڵام بەداخەوە بە هۆیەکی نامەقسوودەوە لەلایەنی پزیشکی بەرپرسی نەخۆشەکەوە خەتایەکی علمی بووە کە نەشتەرگەریەکەی دواخستووە ئەویش لژنەکە ئەنجامی خۆیانیان دەرخست کە ئەو دکتۆرە کەمتەرخەم بووە لە دواخستنی ئەو نەشتەرگەریە و بە پێی ڕیاسایەکان سەرزانشتی خۆی وەرگرتووە. سەرزانشتەکە لە ڕووی ئیداریەوە تەوبیخێکی ئیداری.